وەک زانی کە هێرشوو داگیرکاریەکان یان خود بڵێن ئالۆزیەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە ڕاستیدا لە ئێستادا بڵێن تا دەچێ بەرفراوانتر دەبێت، تا دەچێ قۆڵتر دەبێت و پێدەنێتە قۆناغی جیاوازەوە و ناوچەی جیاواز دەگرێتە بەر. بۆیە ئەم هێرشانە ئەم ئالۆزیانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بەڕێواچێ بڵین لە چوارچێوەی پیلانی سەر لە نوێ داڕشتنەوەی سنوورەکانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەلایەن زلهێزانەوە لەلایەن دەوڵەت نەتەوەکانەوە. بۆیە لەو چوارچێوەیدا ئەکرێ بڵین دەوڵەت نەتەوەی تورکیاش لەو چوارچێوەیدا هێرشەکانی بۆ سەر ناوچە جیاوازەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەتی لەسەر کوردستان بەرفراوانتر دەکات، بەتایبەت لە هەرێمی کوردستان. لەبەرەوەی ئێمە دەزانین کە ئیمپراتۆریەتی عوسمانی لە کاتی واژۆکردنی پەیماننامەی لۆزان بەشێک لەو خاکەی کە داگیری کردبوو، بەشێک لەو خاکەی کە دەستی بەسەردا گرتبوو لە دەستیدا. بۆیە ئێستا ئاکەپە و بڵین ئەردۆغان لە هەوڵی ئەوەدان یان خود خەونی ئەوەیان هەیە کە بتوانن ئەم سنوورەی کە داگیریان کردبوو دیسان بیگەڕێنەوە بۆ سەر سنوورەکانی خۆیان، بیگەڕێنەوە بۆ سەر جوگرافیای خۆیان. بۆیە لەو چارچێوەیەدا ئەبینین کە دەوڵەتی تورکیا ماوەی چەندین ساڵە هێرشەکانی بەرفراوان بووە، قەت لەو هێرشانە نەوەستاوە. بەتایبەتی ئێمە زانین کە لە مانگی حوزەیرانی ئەم ساڵەوە ئەم هێرشانەی زیاتر و قۆڵتر کروەتەوە لەسەر هەم عێراق و هەم هەرێمی کوردستان، کە بێگومان ئەو هێرشانەی کە دەوڵەتی تورکیا دەیکا پێشێلکردنی سەروەری عێراق و هەرێمی کوردستانە، کە ئەو پێشێلکاری هەڵبەتە بە بێدەنگی کاربەدەستان یان خود بڵێن دەسەڵاتدارانی هەم عێراقا هەم هەرێمی کوردستانە، کە لەم نێوەندەدا ئەبینین کە یەکێک لەو هێزانەی کە بووەتە یارمەتیدەری بڵین دەوڵەتی تورکیا خودی پارتی دیموکراتی کوردستانە، هەم بە هەڵبژاردنی بێدەنگیەکانی، هەم ئەوەی کە واژۆکردنی عەقدی 50 ساڵە یان خود بڵین ئەو عەقدە ئابوریانەی کە لە ناوبەری دەوڵەتی تورکیا و هەروەها پارتی دیموکراتی کوردستان کراوە. لەو چارچێوەیەدا لە ڕاستیدا ئەکرێ بڵین پارتی دیموکراتی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنیەوە هەتا ڕۆژی ئەمڕۆمان دژی دەستکەوتەکان و نرخەکانی گەلی کورد بووە، دژی ئەو خاکەی کە بەڕاستی گەلی کورد بە بڵین ڕشتنی دەیان و سەدان بڵین گەنجی ئەم کوردستانە بەدەستی هێناوە، دژی ئەم دەستکەوتانەیە، دژی ئەو نرخانەیە، دژی ژینگەی هەرێمی کوردستانە بەگشتی هەڵبەتە بەگشتی کوردستان و بە دیاریکراوی لە هەرێمی کوردستانە. بۆیە بەردەوام پاڵپشتی لە نەیارانی کورد کردووە، پاڵپشتی لە داگیرکەرانی کورد کردووە، کە لە ئێستاشدا دەبینین کە ئیدی بە شێوازێکی زۆر ئاشکرا، بە شێوازێکی زۆر زەق پاڵپشتە لە داگیرکردنی خاکی هەرێمی کوردستان لەلایەن دەوڵەتی تورکیاوە، کە ئەمەش بێگومان خیانەتێکی گەورەیە کە لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە بە گەلی کورد بە دەستکەوتەکان و نرخەکانی گەلی کورد دەکرێت. ئەوەی جێگەی داخەکە لێرەدا ئەمەوێ ئاماژەی پێ بدەم، حکوومەتی هەرێمی کوردستان بە 60,000 زیاتر لە 60,000 پێشمەرگەوە بێدەنگی خۆی هەڵبژاردووە لە بەرامبەری هێرشەکانی دەوڵەتی تورکیا. ئەکرێ لێرەدا بڵێن مێژوو خۆی دووبارە دەکاتەوەی کە ساڵی 2014 بە 13,000 پێشمەرگەوە چۆن ناوچەکانی شنگاڵیان چۆڵ کرد و بڵێن شنگاڵیان سپارد بە هێزێکی تاریک پەرستی وەکو داعش و بە چە شێوازێک هێرشکرایە سەر ئەو گەلە. لە ئێستاشدا بە ئەو هێزە زۆرەی کە هەیە بڵین بێدەنگیەکی یەکجار زۆر هەیە لە بەرامبەری هێرشەکانی دەوڵەتی تورکیا، کە لە ئێستادا دەزانین ئەم هێرشانە بەڕاستی مەترسیەکی یەکجار زۆری هەیە بۆ سەر هەرێمی کوردستان، بەو پێیە کە ئەزانین کە هێرشەکانی دەوڵەتی تورکیا ئێستا زیاتر لە ناوچە شاخاویەکانە، لە ناوچە گەشتیاریەکانە، کە ئەمەش دیسان لێدانن لە بوژانەوەی ئابوری لە هەرێمی کوردستان، لێدانن لەو بڵین پێشکەوتنە
ئابوووریە کە بەپیتەی خاکە بەپیتەی کە لە هەرێمی کوردستانە هەیە و بیهوێکە پێشکەوتنێکی ئابووری بەخۆیەوە ببینێ، بەڵام دەبینین کە ئەم هێرشانە بەڕاستی ڕێگری سەرەکین بەو پێیە کە بینین کە بەردەوام لەلایەن فڕۆکە شەڕکەرەکانی دەوڵەتی تورکیاوە، هێرشی ئاسمانی و هاوکە لەلایەن هێزە زەمینیەکانیشەوە چەکی جۆراوجۆر لە بەرامبەری سروشتی کوردستاندا بەکار دێک سروشتی کوردستان تالان ئەکرێت. لەگەڵ ئەوەشدا جگە لە تالانکردنی سروشتی کوردستان یانخۆت ئەو زیندەوارانەی کە لەسەر لەناو سروشتی کوردستاندا هەیە، چۆڵکردنی ئەو ناوچانەیە لەگەل یان ئەکرێ بڵێن جۆرێک لە ڕاگواستنە بەڕاستی ئەو ڕاگواستنەی کە لە ساڵانی ڕابردوشدا لە ناوچە جیاوازەکان لەلایەن داگیرکەرانەوە لەسەر خاکی کوردستاندا بەڕێوە چووە. لە ئێستاشدا دەبینین کە بڵێن لە بە دەیان گوندی لە هەرێمی کوردستاندا بەهۆی ئەو هێرش و داگیرکاریانە و چۆڵ بووە، هەروەها بە سەدان بنەماڵە ماڵ و حاڵی خۆیان بەجێهێشتووە، ڕەز و باخی خۆیان بەجێهێشتووە، ناتوانن بگەڕێنەوە ئەو ناوچانە، هەڵبەت لاژێر تەهدید و بڵێن تەهدید و مەترسی ئەو داگیرکاریانەی کە دەوڵەتی تورکیا لەو ناوچانە ئەنجامی دەدا. هەڵبەتە ئەکرێ بڵێن ئەم مەترسیانە تەنیا بۆ سەر ناوچەکانی بادینان و ئێستا بڵێن گارێ و بامەڕنێ و ئەو ناوچانە نییە، بەڵکو ئەگەر بێت و ئەم بێدەنگیانە بەم شێوازە بەردەوام بێت تەواوی هەرێمی کوردستانیش لەخۆ دەگرێ ئەم هێرشانە. بۆیە ئەکرێ بڵێن بەڕاستی بێدەنگیەکان هۆکاری سەرەکین بۆ ئەم هێرشانە کە خودی بڵێن بێدەنگی حکوومەتی عێراقیش یەکێک لە هۆکارە سەرەکیەکانی هاتنە ناوەوەی دەوڵەتی تورکیایە، داگیرکردنی خاکی هەرێمی کوردستانە لەلایەن دەوڵەتی تورکیاوە بەو پێیە کە ئەو ئێواژۆکردنی ئەو مەلەفە ئەمنی و ئابووری و سیاسیانەی کە لە بینی دەوڵەتی تورکیا و هاوکات حکوومەتی عێراقدا لە ڕابردوشدا واژۆکراوە، کە ئەمانە هەمووی بەڕاستی بەو پێیەی ئەکرێ لێرەدا ئاماژەش بەوە بدەین بەو پێیە کە حکوومەتی عێراق دەست ئاوەڵایە لەوەی کە بتوانێ لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی هەڵوێستی هەبێ یان خۆت بڵێن سکاڵا تۆمار بکات لە بەرامبەری بڵێن ئەو داگیرکاریانەی کە دەوڵەتی تورکیا دەیکاتە سەر هەم هەرێمی کوردستان هەم پێشێلکردنی سەروەری عێراق و هەرێمی کوردستان، بەڵام بەداخەوە بێدەنگیەکی مەترسیدار هەڵبژێردراوە، بێدەنگیەکی بەڕاستی کوشندەیە. لەوانەیە ئێستا بڵێن زیاتر داگیرکاریەکان لەسەر خاکی هەرێمی کوردستانە، بەڵام کرێ لە داهاتوودا بڵێن عێراقیش بەڕاستی هەیمنەی عێراقیش لەبن مەترسیدایە. لەلایەکیشا ئەکرێ بڵێن ئەم بێدەنگیانەش هۆکارێکە بۆ ئەوەی کە هێزێک وەک چۆن لە ناو کوردستانە لە ناوبەری هێزە کوردیەکانە یەکێک لە ئەو هێزانە بووەتە پێشەنگ بۆ هێرشەکانی دەوڵەتی تورکیا و هاتن ناوەوەی ئەم هێزانە، بێگومان ئەو پارچەبوونەش کە لە ناو دەسەڵاتی حکوومەتی عێراقدا هەیە یەکێکی تر لە هۆکارەکانە. بەگشتی ئەکرێ بڵێن ئەو بڵێن هاتن ناوەوەی دەوڵەتی تورکیا لەسەر خاکی هەرێمی کوردستان بێدەنگی هەم حکوومەتی عێراق هەم حکوومەتی هەرێمی کوردستانە. بەداخەوە لەگەڵەوەی کە ئەبینین حکوومەتی هەرێمی کوردستان خۆی بووە لە بەشێک لە پلانەکانی دەوڵەتی تورکیا بۆ داگیرکردنی خاکی هەرێمی کوردستان و بێدەنگی هەڵبژاردووە، ڕێگریش دەکات لەوەی کە گەل بڵێن خۆپیشاندان کەن یان خۆت ئەوەی کە دەنگی ناڕەزایەتی هەڵبرن لە بەرامبەری داگیرکاریەکاندا. هەڵبەت ئەکرێ لێرەدا ئاماژەش بەوە بدەین لەبەرەوەی کە ناڕەزایەتیەکان بەداخەوە تەنیا لەلایەن بەشێک لە کۆمەڵگاوە بەڕێوە ئەچێ، بۆیە لەبەرەوەی کە ناڕەزایەتیەکان یەکانگیر نییە نەیتوانیوە بەڕاستی ببێتە ڕێگرێک لە بەرامبەری ئەو هێرش و داگیرکاریانەدا، یاخود ئەوەی کە لە ئاستی ئەو مەترسیانە بێ کە دەوڵەتی تورکیا لەگەڵ خۆی بە هێرش و داگیرکاریەکانی لەسەر خاکی هەرێمی کوردستان هێناویە. لەگەڵ ئەمەشدا ئەبینین کە بڵێن هێز
جیهزێک هەیە کە بەڕاستی بە ساڵان خاکی کوردستان ئەپارێزێ. ئەویش گەریلاکانی ئازادی کوردستان لە چیا ئازادەکانی کوردستان کە ئێمە بینین ڕۆژانە ڕوبەڕووی ئەو هێرش و داگیرکاریانە ئەبنەوە. ڕۆژانە لەلایەن دەوڵەتی تورکیا و چەکی قەدەغەکراو لە بەرامبەریانە بەکار دەبرێ، بەڵام ئەوان بە هێز و ئیرادەیەکی پۆڵاییەوە بەرەنگاری ئەو هێرشانە بوونەتەوە و هاوکات بە چەکی پێشکەوتوو. لە ڕاستیدا ئێمە ئەبین کە ڕۆژانە لە شاخەکانی کوردستان فڕۆکە بێفڕۆکەوانەکانی دەوڵەتی تورکیا ئەخرێتە خوارەوە، کە ئەمە بڵێن هێزێک و مورالێکی گەورەیە بەڕاستی بۆ خەڵک. بۆیە ئەکرێ لێرەدا بڵێن خەڵک پێویستە ئەو ناڕەزایەتیانە یانخود ئەوەی کە بە بەشداری کردنیان لە ئەو بەرخۆدانیە ببن بە بەشێک لەو بەرخۆدانیە کە گەریلاکانی ئازادی کوردستان بە ساڵانە لە چیاکانی کوردستان هەڵیان کردووە. پێویستە بە بەشداریان بە پشتیوانیان ببن بەشێک لە ئەم بەرخۆدانیە یانخود بەشێک لەو بەرخۆدانیە بگنە سەرشانی خۆیان. لەبەرەوەی تەنیا بە یەک دەست ئەڵێ چەپڵە لێ نادرێ، بەڵکو یانخود بڵێن دەنگی نابێ بەڕاستی. بۆیە ئەکرێ لە ئاست لە ناو گەلیشدا لە ناو کۆمەڵگەی هەرێمی کوردستانیشدا ناڕەزایەتیەکان لە ئاستی بەرخۆدانیەکانی گەریلادا بێ تا بتوانرێ کۆتایی بە داگیرکاری دەوڵەتی تورکیا بهێندرێ لەسەر خاکی هەرێمی کوردستان.